سلاورز عزیزانی کورکانال تریف احمدیم گشتی حوالا کردکانتان پیش کشدکم و سرتر سردری سند حوال. بریندربوونی سێ کۆڵبەر لەلایەن هێزەکانی ڕێژیمەوە لە سنووری نەوسوود. تۆڵەی بەرپرسانی ڕێژیمی ئێران لە وریا غەفووری. وڵاتانی زلهێزی ئابووری جیهان جەختیان لەسەرەوە کردەوەکە ناوی ڕێژیمی ئێران دەستی بەچەکی ناوەکی ڕابگا. ئیسرائیل دەڵێ دۆستی ڕێژیمی ئێران لە ئیسرائیل دەبێ بە نهێنی چاو کوێ بکرێ. بە سڵاوی دووبارە و بینەری درێژەی هەواڵەکانن. سێ کۆڵبەر بە ناوەکانی عوسمان، عومەر و ئەفشین خەڵکی شارەکانی جوانڕۆ و سەلاسی باوەجانی لە سنووری نەوسوود بە تەقەی ڕاستەوخۆی هێزەکانی ڕێژیم بریندار بوون. ڕۆژی سێشەممە ڕێکەوتی حەوتی پوشپەڕی ساڵی 1401 هەتاوی سێ کۆڵبەر بە ناوەکانی عوسمان و عومەر خەڵکی سەلاسی باوەجانی و کۆڵبەرێکی دیکە بە ناوی ئەفشین خەڵکی جوانڕۆ لە کاتی کۆڵبەری لە سنووری نەوسوود سەر بە شاری پاوا بە تەقەی ڕاستەوخۆی هێزە تەکدارەکانی ڕێژیم بریندار بوون. جێگەی ئاماژەیەکە هێزەکانی ڕێژیم ئەم کۆڵبەرانەیان لە مەودایەکی نزیکەوە داوەتە بەر دەستڕێژی گولەی ساچمەیی و بە توندی برینداریان کردووە. ئەم کۆڵبەرانە بۆ چارەسەری پزیشکی ڕەوانەی نەخۆشخانەی پاوەکراون. گرێبەستی وریا غەفووری یاریزانی کورد بە بڕیاری سوپای پاسدارانی ڕێژیم لەگەڵ یانە ئیستیقلالی تاران نوێ نەکرایەوە و بەو جۆرە ڕێژیمی ئێران ڕق و بێزاری خۆی لەو یاریزانە کوردان نیشاندا. وریا غەفووری کاپیتانی یانە ئیستیقلالی تاران کە لە خولی ئەم ساڵدا بوونە پاڵەوانی لیگی بەرتەری ئێران و وریا وەک کاراکتەری ئەم پاڵەوانێتیان ناوزەد کرا بەهۆی دواین هەڵوێستی ئەم یاریزانە کە هێرشی کردە سەر ڕێژیم بە کارەساتی مێترۆپۆل کەوتە بەر هێرشی ڕێژیم و ئەم سزایە بەسەریدا سەپا. بە پێی راپۆرتی کەمپینی چالاکانی بەلوج ڕۆژی سێشەممە حەوتی پوشپەڕی 1401 هەتاوی سوتەمەنیبەرێکی بەلوج بە ناوی حوسێن هۆرمۆزی بە تەقی ڕاستەخۆی هێزە چەکدارەکانی ڕێژیم لە خاڵی سنووری میلەک سەر بە شاری هیرمەند گیانی لەدەستدا. کەمپینی چالاکانی بەلوچ لەو بارەوە ڕێگەیاندووەکە حوسێن لەگەڵ هاوڕێیەکی دیکەدا بە ناوی محەممەد بە ماتۆرسکلێت لە کاتی گەڕانەوە بۆ ماڵەوە بوون کە هێزە چەکدارەکانی ڕێژیم بەبێ هیچ ئاگادارکردنەوەیەك تەقیان لێدەکەن و لە ئاکامدا ئەو سوتەمەنیبەرە بەلوچە گیانی لەدەستدەدا. ئەمریکا پاش هێرشی سەربازی رووسیا بۆ سەر ئوکراین گەمارۆگەلێکی قورسی نەوتی بەسەر رووسیادا سەپاند و لەم پەیوەندیدا دەستی بەسەر نەوت هەڵگرێکی رووسیادا لە ئاوکانی لوئیزیانادا گرتووە. ڕۆژنامەی واڵ سترێت ژۆرناڵ لە زاری بەرپرسانی باڵای ئەمریکاوە کە نەیانویستووە ناویان ئاشکرابێ ڕۆژی سێشەممە حەوتی پوشپەڕی 1401 هەتاوی لە راپۆرتێکدا ڕایگەیاند کە نەوت هەڵگری دایتانۆ سەر بە کۆمپانیای تانکێرس TMS-ی رووسی کە دەیویست بە دەور لێدانی گەمارۆکانی ئەمریکا نەوت بگوازێتەوە بۆ لوئیزیانا لەلایەن هێزە دەریاییەکانی ئەمریکاوە دەستی بەسەردا گیراوە. جێگەی ئاماژەیە کە ئەو نەوت هەڵگرا لە دورگەی تامانی رووسیەوە لە دەریای ڕەشەوە ڕێکەوتووە بۆ نیو ئۆرلیانزی کە هێزە دەریاییەکانی ئەمریکا دەستیان بەسەر ئەو نەوت هەڵگرەدا گرتووە. پێویستە بگوترێت کە پاش هێرشی سەربازی رووسیا بۆ سەر ئوکراین ئەمریکا وڵاتانی ئوروپایی گەمارۆگەلێکی قورسیان بەسەر بەشی نەوتی رووسیادا سەپاند و رووسیا دەیهەوێت بە شێوەی نهێنی و قاچاق نەوتەکەی بۆ بازاری جیهانیەکان بگوازێتەوە. ڕێژیمی ئێران لە بەرەبەری دەستپێکردنەوەی دانوستانە ناوەکیەکان خەریکی گێرەشێوێنی و باج وەرگرتن لە وڵاتانی ئوروپایی و هەروەها سزای 8 ساڵ بەندکرانی بەسەر گەشتیارێکی خەڵکی فەرەنسا کە پێشتر دەست بەسەر کرابوو سەپاندووە. ڕۆژی سێشەممە حەوتی پوشپەڕی 1401 هەتاوی ڕێژیمی ئێران گەشتیارێکی خەڵکی وڵاتی فەرەنسی بە ناوی بنجامین بێریەر کە پێشتر دەست بەسەر کرابوو سزای 8 ساڵ و 8 مانگ بەندکرانی بەسەردا سەپاندووە. سەعید دهقانی پارێزەری بنجامین لەو بارەوە وتی دادگای ڕێژیمی ئێران لە حکومەکەدا دەوڵەتی فەرەنسی وەکو دەوڵەتی دوژمن ناساندووە و ناوبراوی بە تۆمەتی هاودەردی لەگاڵ قوربانیانی ڕووداوی فڕۆکە ئوکراینیەکە
هشت سال و هشت مانگ بند کرانی بسر نو براوده سپندوا. سعید دهقانی امجه باوش کرد که کمر اسلامی ایران با پسند کردنی بریاری دادگای پیدا چونوی رژیم لمشهد و یکم جار دادگای که رژیمی ایران دولتی فرانسی وکو دولتی دجمن نسندو او گشتیاره که با ماشین تایبتی خوی چندین ولاتی جیهان گرابو بلام 25 مانگ لموبر للایان هزا سرکوتکرکان رژیمی ایران لشاری مشهد دست بسرو روانه بندی خانه و شارک رو دوای دادگای کردنی سزای 8 سال و 8 مانگ بند کرانی بسر دست پند. حود ولاتی زلهزی آبوری جهان ناسراو با گروپی حود جختیان لسر او کرده و کنابی رژیم ایران به هیچ شویک دستی به تکی ناوکی رابکا. بپی راپورتی حوالدر یکان ولاتانی زلهزی آبوری جیهان ناسراو با گروپی حوت روژی چوار شمه هشتی پوش پر یزارو چوار صدو یکی هتاوی پاش دست بکردنی دانستان نارستو خوکان لانیوان امریکا و رژیم ایران لدوحا برپرسانی پل برزی گروپی حوت ولاتی پیشی جیهان پاش کوبونویک که لولاتی آلمان بره وچو بیان نامه ایکیان با دجی سر رویو پیشل کار یکانی رژیمی ایران بلاو کرده و جختیان لسر او کرده و که هیچ کات رگا با کمر اسلامی نادن دستی با چکی ناوکی راب گا. لو بیان نامه ده هات و که دیپلوماسی وکو باشترین ریکار با پیش گرتن لکمر اسلامی ایران که دستی با چکی ناوکی رانگو اروها داوین لبرپرسانی رژیمی ایران کرده و که کتایی با چالاکی اکانیان لپرپیدانی موشکی بالستیکو هرشکان با دجی ازادی کشتیرانی لآوان نونتوی اکان بینه. لبشکی دیکه لبین نامکه دا سر رای امجب وی که رژیم ایران با هوی میلیشی اکانی و لناوچکش دا بوت هوی مترسی و هرشا با سر اصایش و سقام گیری و دبی کتایی با کردوی تروریستی و تک درانش بهینه. لهمان کاتیش دا داوین لا ولاتانی اندام لا برجام کردوکا با هیچ شویک نابی رژیم ایران دستی با چکی ناوکی رابکا. سرگ وزیران اسرائیل سر رای هوشداری با رژیم ایران لهمبر هشی سابری با سر جرخان آبوریکان اسرائیل و تیب اگر روبروی اسرائیل ببیتوا دبی با جکی قرس بدن. نفتالی بنیت سرک وزیران اسرائیل روژی سشم ماه حوتی پوشپری 1401 هتاوی لزنکوی اسرائیل ببونه حوتوی سایبری و ووتی بو جوری که پیش گرتن لبرنامه ناوکی هیا پیش گرتن لحیرشی سایبریش هیا ولامی ایما با دجمنان و نیاران من بطایبتی رژیم ایران اویکا ایما هیچ کات نمانویستو تاران ویران بکینو سیاست اسرائیل اوان نبوا. سیاست ایما اویکا اگر رژیم ایران روبروی ایما ببیتوا او باجه کی زور قرست ببدا. سرک وزیران اسرائیل هر وهاو تیشی هرشی سایبری یکی که لگرینگترین جورکان شر لداهاتو دو کاری که با صد کماندو که شگلی کی زور و جبه جدکره استا با تختکلیلک زور بخیرائی جبه جدکره. نوبرو لکوتایش دا اوشی زیاد کرد که اسرائیل با یارمتی گروپک لکسانی زیرک و شارزا که لپش تختکلیلی کمپیوتره که و دانشتون او آمانجه ایما که لرگی دین کماندو جبه جدکره دا پیکن. وزیری برگری اسرائیل لسر رکوتنی ناوکی رژیم ایران را گند که دبه بشوی نهینی دوستی رژیم ایران لإسرائیل تاو توی بکرد. بپی راپورتی تایمز اسرائیل روژی یک شمه پنجی پوشپر 1401 یتاوی دو بدوی بلاو بونوی راپورت گلیک لسر بیرو رای جیوازی برپرسانی پلبرزی هزکانی برگری اسرائیلو ناوندی زانیاری و اپراسیونی تایبتی موساد لبرای رکوتنی ناوکی کمر اسلامی ایران بینیگان سوتی جیوازی بیرو رای جیواز لسر برنامه ناوکی رژیم ایران دبه با نهینی توتوه بکرین بو اوی رژیم ایران کلکا جوی خراب لو بابت ورنگریو
دبی به هموت و نمانوا رگری لو بکین که تاران دستی بچکی ناوکی رانگا. گانس لادرج داوتی رخستنی برگری اسرائیل شو روش لگال هرشکانی کمر اسلامی رو برو دبیتو. او بابتش گرینگ ترین بابتا که دبی به زوترین کات چاره سر بکریو نبی بهوی هرشکانی رژیم ایران و آسایش اسرائیل بکویت مترسی و اسرائیل با هموت و نای و هولی او دادا که تاران با هیچ و یک دستی با چکی ناوکی رانگا. سوشیال میدیا ترسی خصوصا دلی خامنه و بوی بود جاری که دیکن بتوندی هرشی کرده و سر سوشیال میدیا. علی خامنه‌ای رهبری رژیم ایران روزی سه‌شنبه حوتی پوشپری 1401 هتاوی لا دانشتنی که فرمیده لگال برپرسانی وزارت دادوری ام رژیم ارشی کرده سر سوشیال میدیا و ترسی دوباره خوی برانبر با سوشیال میدیا نشانده. خامنه‌ای لاقصکانی دا باسی اوی کردوه که سوشیال میدیا بس درو تلکه بلاو دکاتو اما امنیتی هزری خلق خراب دکاو تا دوین تنیا روجنامکان بون امکارانه اندکرد بلام استا سوشیال میدیا امکار دکات. ریبری خوسپینی رژیم ایران نیشارده وکا هزی سوشیال میدیا چند دا کاریگری لسر چینو توجکانو به تایبت لاوکان هیا. هر بویا لازوربی چاوپی کوتنو دانشتنکانی دا هرش دکات سر هزی سوشیال میدیا برانبر گندلی و سر رویو پیشاندانی راستیکان دجبا رژیم. بم حوالا کتای بگشتی کردی حوالا کانی امشو مندینی. ارتشی امریکا لحشکی اسمانی دا بسر گروپی القاعده لپارزگا ایدلیب فرمانده کی بالای او گروپی به نوی ابو حمزه الیمینی کشتوا. فرماندهی هزکانی امریکا سنت کام روژی سیشم ما حوتی پوشپاری 1401 هتاوی لا بیاننامه اگدار رای گند که لا هرشی که اسمانی هزکان منده با سر گروپی نصرو با پارزرانی دین که شاخه یکن لا رخراوی تروریستی القاعده و لا پارزگای ادلبی سوریه جگیرن سر رای گندنی خساره که قرس با گروپا فرمانده که بالای گروپا بناوی ابو حمزه الیمینی کجراوا. فرماندهی هزکانی امریکا سنت کام لم بیان نامه دا لطوری کمالایتی تویتر لو پیوندی دا رای گند که ابو حمزه الیمینی بطنیا با ماتور سیکلت دیویست بچیتوا با مولگکانی خویان که لحرشی که اسمانی هزکان من دا کجرا و لو هرش دا هیچ کسی که مدنی جانی لدست نداوا. جگه اماجه که ابو حمزه یک اکلا فرمانده بالاکانی گروپی پارزرانی دینی سر با رخراوی تروریستی القاعده یا که هرشی تروریستی کردو تسر هاولاتیانو بنکو بارگاکانی امریکا لهمو ولاتانی جیهان ده. شانی باسه که گروپی پارزرانی دین لاستاده للاین فاروق السوریه و ربریده کریو لباکوری پارزگای ادلب لسوریه جیگیرنو بردوام خریکی کردوی تروریستین. لماوی رابدودا برمتی او کارانم گشتی حوالا کردی کانم کش کردن سواز کتا استابین ارمان بول هشاد و اسلامتی.